سڵاو بەڕێزان، من وسام ئەحمەدم، ئەمڕۆ باس لە زنجیرەیەکی زۆر تایبەت دەکەم کە بەم دواییانە لە ڕووی rating ەوە، لە ڕووی ڕەخنەگرانەوە، لە ڕووی بینەرەوە، لە هەموو بابەتێکەوە زۆر زۆر سەرکەوتوو بووە و ناوبانگێکی باشی پەیدا کردووە و بەم دواییانە بینەرێکی باشی هەبوو و باس و خواسێکی زۆری تێدا دەکرا لە بابەتی تەلەفزیۆن و زنجیرە سینەماییەکان. ئەویش بریتیە لە زنجیرەی Fallout کە زنجیرەکە خۆی لە یاریەک وەرگیراوە، لە یاریەکی چەند بەشی وەرگیراوە، واتە یاریەکە لە مێژە بڵاو دەکرێتەوە و بڵێن چەند ساڵ جارێک بەشی نوێی لێ بڵاو دەکرێتەوە لە هەمان جیهانە. چیرۆکەشی باس لە دوای وێرانبوونی زەوی دەکات بەهۆی بۆمبی ئەتۆمی و بۆمبی بڵێن ناوەکی ئەوانە. دوای ئەوەی لە زەوی دەدرێت زیاتر لە 95% خەڵکانی سەر زەوی دەمرن، بۆیە ئەوانەی کە لەسەر زەوی ماون پێویستە تاکو بژین خۆیان ڕابێن لەگەڵ ئەو وەزعانەی کە بڵێن لەسەر ئەو زەویە دروست دەبن یاخود ئەو بارودۆخانەی کە لەسەر زەوی دروست دەبن. جا بۆ نمونە بەرەنگاربوونەوەی هەندێک جۆری دڕندە و شتی جیاوازە، بۆ نمونە کێشە سیاسی و کێشە کۆمەڵایەتی و کێشە تایبەتەکان کە لەنێوان مرۆڤەکان هەن، یعنی بەگشتی خۆگونجاندنی خەڵکی ئەو شوێنە لەگەڵ بڵێن زەویەکە بەگشتی پاش ئەوەی کە 95% زیاتری خەڵکەکە لە ناو چوون و بەشێکی زۆری زەویەکەش بۆ ژیانکردن زۆر زۆر زەحمەتەوە، دەتوانین بڵێن بۆ ژیانکردن ناشێت و ژیانکردن تێدا تۆزێک سەختە. جا ئەمڕۆ لەو ڤیدیۆیە هەوڵ دەدەم هەم باسێکی گشتی زنجیرەکە بکەم، هەمیش شیکردنەوەی بابەتە سەرەکییەکان و بەتایبەتی بابەتەکانی کۆتایی باس لێوە بکەم کە بڵێن زنجیرەکە چۆن بۆ کۆتاییە گەیشت و بڵێن شتەکان چی بوون کە ڕوویاندا زۆر سەرەکی بوون وای کرد کە ڕووداوەکانی ناو زنجیرەکە بە بڵێن بنەخشێنرێن. و ئەگەر شتێک هەیە لەبارەی وەرزی دووەم هەستی پێ دەکەن کە بۆ نمونە بڵاو بکرێتەوە یاخود لەو وەرزە باسی ئەو بکرێت بەبێ ئەوەی لێتان spoil بکەین، تەبعەن چونکە خۆشم ڕاستی نازانم وەرزی دووەم چۆن دەبێت، جا بێ spoil و شتی وا تەنیا هەندێک وەک بڵێین prediction و هەندێک تەوەقوعات باس لێوە دەکەین. جا ئێستا با هەندێک لە ساتە گرنگەکان و پێویستەکانی ناو وەرزی یەکەم باس لێوە بکەین. ئەڵقەی یەکەم ئەڵقەیەکە بە ناوی کۆتایی. باس لە چی دەکات؟ باس لەوە دەکات کاتێک کۆتایی ئەو زەویە کە ئێستا ئێمە لێین ڕوودەدات و بۆمبە ئەتۆمییەکان دەتەقنەوە. ئەکتەرێک هەیە بە ناوی کۆپەر هاوەرد، واتە کارەکتەرێکە لە ناو زنجیرەکە و ئەکتەریشە، پێی دەڵێن کۆپەر هاوەرد. دەبینین ئەو بێکارە یاخود کارێکی بڵێن لاوازی هەیە، دەچێت بۆ ئاهەنگی لەدایکبوونی منداڵان، لەوێ نمایش شتیان بۆ دەکا. لە کاتێکدا ئێمە دواتر لە زنجیرەکە دەزانین کە ئەو ئەکتەرێکی زۆر بەناوبانگە. جا ئایا چی بەسەر دێت؟ بۆچی وای لێ هاتووە؟ دواتر بۆتان ڕوون دەکەینەوە و خانەوادەکەشی چی بەسەر دێت؟ ئەویش دواتر ڕوون دەکەینەوە. جا هەر لە سەرەتاوە دەبینین کە ئەو لەو ئاهەنگەیە، لەوێوە بۆمبە ئەتۆمییەکان دەتەقنەوە و ئیدی جیهانەکە بە کۆتا دێت. ئەمە دەستپێکێکی زۆر جوانە بۆ تەواوی زنجیرەکە کە لەو شوێنە دەست پێ دەکات کە تەواوی ڕووداوەکان لەوێوە وەک بڵێن سەریان هەڵداوە. جا ئەو ساڵی کە ئەو ڕووداوە ڕوودەدات و ئەو بۆمبە ئەتۆمییانە دەتەقنەوە بریتییە لە ساڵی 2077. کە دەکاتە زیاتر لە 20 ساڵ دوای ئەوەی کە جەنگێک لە نێوان چین و ئەمریکا ڕوودەدات، واتە 20 ساڵ یاخود دەتوانین بڵێین 25 ساڵ شتێکی وایە. لە ساڵی 2052 جەنگێک لە نێوان ئەمریکا و چین ڕوودەدات و لە ساڵی 2077 ئەم جەنگە وەک بڵێین بە شتێک کۆتایی دێت کە تەقاندنەوەی بۆمبە ئەتۆمییەکانە و تەواوکردنی ئەو جەنگەیە بە بڵێن وێرانکردنی جیهان. زنجیرەکە دوای ئەمە دەچێتە 219 ساڵ دواتر، واتە 219 ساڵ دوای تەقاندنەوەی بۆمبەکان. جیهان دەبینین دابەش بووە بۆ چەند بەرەیەک کە هەر بەرەیەکیان لەلای خۆیەوە هەوڵی ژیانکردن دەدات، هەوڵی ئەوە دەدات کە بمێنێتەوە لەسەر ئەو زەویە. لە زنجیرەکە سێ لایەن پیشان دەدرێن. لایەنێکیان پێی دەگوترێ vault dweller ەکان کە ئەوانەن کە لە ژێر زەوی لە بڵێن لە شوێنێکی گەورە و فراوانن کە تایبەت دروست کراوە، وەکو بڵێن وەکو ئاسنێک وایە، هەمویان لە ئەوێ دەژین و ژیانی خۆیان دەکەن. نمونەی ئەوانەش لوسی کە کارەکتەری سەرەکی زنجیرەکەمانە. بەشێکی تریان پێیان دەگوترێت The Brotherhood، ئەوانیش وەکو ماکسیمس کە بڵێن جۆرێکن لەسەر زەوی دەژین، لەو شوێنە دەژین کە پێشتر بۆمبە ئەتۆمیەکانی لێ تەقیەوە، بەڵام ئەوانیش سیستەم و شێوازی کارکردنی خۆیان جیاوازە. هەندێک کارەکتەر هەن هەر لە ناو Brotherhood جلی تایبەتیان هەیە کە پێیان دەگوترێت Knight، واتە سوارچاکان، ئەوانە وەکو پێشڕەوی ئەوان دەردەکەون و جەنگ و شتەکان بۆ ئەوان ئەنجام دەدەن. جۆرێکی تریشیان پێیان دەگوترێت Ghoul کە ئەوانە وەکو هاوارد کوپەر کە ئەکتەرەکەمان بوو دەبینین لەناو زنجیرەکە بووە بە ghoul، بووە بە کارەکتەرێکی گۆڕاو کە دواتر بۆتان باس دەکەم چۆن ئەو گۆڕانەی بەسەردا هاتووە. لوسی کە پاڵەوانی زنجیرەکەمانە لە vault یاخود لە ئەو خانووە تایبەتانەی کە دروستکراون لەوێ دەژی کە vault ی ژمارە 33. Vault ەکان لەلایەن کۆمپانیای دروستکراون کە پێی دەگوترێ Vault-Tec. لە زنجیرەکە دەبینین. کوپەر ڕیکلام بۆ ئەو کۆمپانیای دەکا بەر لەوەی کە جیهان وێران بێ ڕیکلام بۆ ئەو کۆمپانیای دەکا. بەڵام لوسی و کوپەریش لە ڕابردوو نازانن کە ئەسڵەن vault ەکان خۆیان بۆ ئەوە دروستکراون تاکو ئەزموون و تێست و تاقیکردنەوە بن بزانن تاکو کۆمەڵگایەکی perfect و نایاب چۆن دروست بکەن. واتە بە کورتەکەی ئەو vault انە بۆ ئەوە دروست دەکرێن تاکو کۆمەڵگای تایبەت و کۆمەڵگای ڕاهێنراو کە وابن کۆمەڵگای بڵێن پێشکەوتوو بن و کۆمەڵگای perfect بن لەو vault انە دروست بکرێت. چۆن ئەمە دەزانین؟ بەوەمە دەردەکەوێت کاتێک دەبینین کوپەر ئامێرێکی گوێلێگرتن ڕەبت دەکات لەگەڵ ئەو ئامێرێک کە لە دەستی هاوسەرەکەیەتی، لەبەر ئەوەش کە هاوسەرەکەی پەیوەندی بە vault ێک و ئەوانەوە هەیە لە ڕێوە گوێ لە هەندێک شت دەبێت. لە ڕێ ئەو ئامێرە کوپەر چی گوێ لێ دەبێت؟ گوێ لێ دەبێت کە ئەو کۆمپانیای هاوسەرەکەی ئەو کاری لەسەر دەکات، واتە کۆمپانیای Vault-Tec لەگەڵ چوار کۆمپانیای تر ڕێککەوتنێکیان هەیە یاخود خەریکن ڕێککەوتنێک ئەنجام دەدەن کە بۆمبە ئەتۆمییەکان لەسەر زەوی بتەقێننەوە تاکو خەڵکی سەر زەوی لەناو ببەن، تەنیا ئەو خەڵکە بمێننەوە کە لەناو vault ەکان، لەناو ئەو بڵێن قەفەزە تایبەتانە کە ئەوان دروستیان کردووە، تەنیا ئەو خەڵکە بمێننەوە تاکو بە ئارەزوو خۆیان ڕایان ببێن و وەک کۆمەڵگایەکی پێشکەوتوو و perfect ی تایبەت بە خۆیان بنیات بنێن. جا هەر لەبەر ئەمەشە کوپەر ناچار بووە ئاهەنگی منداڵان بکات تاکو پارە پەیدا بکات و بەشداری لەو ئاهەنگ و نمایشتانە بکات تا پارە پەیدا بکات. دیارە دوای ئەوەی کە ئەو بابەتەی زانیوە لەگەڵ هاوسەرەکەی بوویانە بە دەمەقاڵە، لەوانەیە ئەو بە هاوسەرەکەی خۆی گوتبێت من بابەتەکەتان بۆ ئاشکرا دەکەم و کەشفتان دەکەم کە ئێوە بەتەمان 90% جیهان لەناو بەن بۆ ئەوەی کە بابەتێکی ئاوا بگەێنن. بەڵام کە ئەو بابەتەی لێکەشف بووە و بڵین ئەو بابەتەی بە هاوسەرەکەی گوتووە، هاوسەرەکەی و ئەوانەش کە لە کۆمپانیاکان توانایان هەیە وایان کردووە کە ئەو لە هۆلیود بکەوێت و دەربکرێت، بۆیە ناچار بووە بۆ پەیداکردنی بژێوی ژیانی خۆی بەشداری بڵێن ئاهەنگە ئاهەنگی منداڵان و ئەو شتانە بکات. لە یەکێک لە ئەڵقەکان هەر flashback ەکان بینیمان کە کوپەر پەیوەندی کرد بە هەندێک جوداخواز کە سەرکردەکەیان بریتی بوو لە خاتوو ویلیەمز، دواتر دەزانین کە لە جیهانی دوای بۆمبە ئەتۆمییەکان پێی دەگوترێت مۆڵدێڤەر. پێش جەنگ ئەو خاتوونە بەنیاز بووە جۆرێک لە ئامێر یاخود جۆرێک لە وزە دروست بکات کە پێی دەڵێن cold fusion. ئەو cold fusion ە چییە؟ ئەو cold fusion ە بەپێی قسەکانی ئەوان بێت سەرچاوەی وزەیە بۆ هەموو جیهان، دوای ئەمە پێویستیان بە هیچ وزەیەکی تر نابێت. بەڵام Vault-Tec دەستی بەسەر کۆمپانیاکەدا گرت. بەر لەوەی مۆڵدێڤەر ئەرکی خۆی جێبەجێ بکات و ئەو cold fusion ە بگەیەنێت بە کۆتاییەکەی، کۆمپانیای Vault-Tec کە vault ەکانی بەرهەم دەهێنا و ئەو خانووە تایبەتانەی بەرهەم دەهێنا، دەستی بەسەر ئەو کۆمپانیایەدا گرت و دەستی بەسەر ئەو مادەیەدا گرت نەیهێشت دروست ببێت. بۆ نەهێشت دروست ببێت؟ لەبەر ئەوەی ئەگەر ئەم ئامێرە دروست ببێت کە بریتیە لە cold fusion، خەڵک پێویستی بە هیچ وزەیەش تر نابێت، بۆ نمونە وزەی نەوتە، وزەی کارەبایە یان هەر وزەیەش ترە پێویستی پێ نابێت، ئەمە بە تەنیا وزەی هەموو جیهان دابین دەکات. ئەگەر ئەمەش وزەی هەموو جیهان دابین بکات ئەو کەواتە ئاشتی دروست دەبێت، کە ئاشتیش دروست بوو ئەوا کۆمپانیاکان قازانجی خۆیان ناکەن، بە دیاریکراویش کۆمپانیای Vault-Tec قازانجی خۆی ناکات. بۆیەشە دەبینین تا ئەوەی کە زنجیرەکەش پێی دەگات و کە 200 ساڵ دوای بۆمبەکانە، تا ئەو کاتیش مۆڵدێڤەر هەر بەنیازە تاکو ئەو ئامێرە و ئەو وزەیە دروست بکات و بە کۆتایی بگەینێت. پرسیارێک لێرە دروست دەبێت بەر لەوەی شیکردنەوەکە پەرە پێ بدەین و بچین بەرەو بابەتەکانی تر، چۆنە هەریەکە لە مۆڵدێڤەر هەروەها کوپەر 200 ساڵ زیندوون؟ سەرەتا ئەگەر باس لە کوپەر بکەین، کوپەر بووە بە ghoul. ghoul ەکانیش سیفەتێکیان هەیە یاخود چۆن دروست بوون، ئەگەر زۆر بەر تیشکێکی زۆر بکەون ڕەد فعلەکەیان بەرگری دەبێت. واتە دیارە کوپەر کاتێک مرۆڤ بووە بەر تیشکێکی زۆر زۆر کەوتووە، وای کردووە کە نەک بیکوژێت بەڵکو بە پێچەوانەوە کردۆتە بە شتێک کە بەرگری هەبێت بەرامبەر تیشک، وای لێ کردووە هەم بەرگری بەرامبەر تیشک پەیدا بکات هەمیش تەمەنیان درێژ دەبێت. واتە بە کورتی ghoul ەکان بەرگری بەرامبەر تیشکەکان پەیدا دەکەن، کاتی بەرکەوتنی تیشکێکی زۆر بەرگری بەرامبەر پەیدا دەکەن و لە هەمان کاتدا تەمەنیشیان درێژ دەبێت. ئەوەیان ئەو. ئەی چۆن خاتوو مۆڵدێڤەر ماوەتەوە؟ مۆڵدێڤەریش بە ئەگەری زۆرەوە خۆی خستۆتە ناو یەکێک لە vault ەکان، یانیش لەوە سەیرتر و لەوە گوماناویتر ئەکرێ خاتوو مۆڵدێڤەر خۆشی کە هەرچەندە دژی کۆمپانیای بڵێن ئەوانەی کە vault و شت دروست دەکەن بە گشتی گشت کۆمپانیاکان بە دیاریکراویش بڵێن Vault-Tec بەڵام گشت کۆمپانیاکان بەڵام دەکرێ ئەو خۆشی یان vault ێکی هەبێ یان بگرە تەنانەت کۆمپانیایەک شتێکی vault یشی هەبێت و بڵێن سەرکردەیەکی ئەو بابەتە بێ ئێمە نازانین. بەڵام ئەی کچەکەی کوپەر چی؟ ها ئێمە لە سەرەتای زنجیرەکە بینیمان. پێش ئەوەی بۆمبەکان بتەقنەوە کچەکە زیندوو بوو، بەڵام بۆمبەکان تەقینەوە ئەو کچە هەر لەگەڵ کوپەر بوو، کاتێک کوپەر بە ئەسپەکەی هەڵات کچەکەی خۆی لەگەڵ بوو. ئەو کچە چی لێهات؟ لە یەک دوو شوێنی زنجیرەکە بینیمان کە کوپەر بە دوای خانەوادەکەی خۆیدا دەگەڕێت، بە تایبەتیش لە کۆتایی بینیمان کە دەپرسێ خانەوادەکەم لە کوێن، ئەمەش نیشانی ئەوەیە کە ئەو زیندووە. جا لێرە یەک دوو شت دروست دەبێت، دەکرێ پێش ئەوەی کە بڵێین بۆمبەکە بە تەواوی گەیشتبیتە لای کوپەر، دایکی ئەو کچە یاخود بڵێین هاوسەری کوپەر کچەکەی ڕزگار کردبێت، بەڵام کوپەر ڕزگار نەبووبێ، یان دەکرێ هەر ڕووداوێک ڕووداوێ بە هەر شێوەیەک بێ ئەوە کەوتبێتە دەستێکی سەلامەت و بڵێین بەر تیشکەکان نەکەوتبێت و نەمردبێت. پرسیارێکی تر ئەوەیە ئەی ژنەکەی کوا؟ ئەگەر ئەو بابەتەش هەیە ئایا ژنەکەی کوا؟ ئێمە دەزانین کە ژنەکەی هەموو ئەو بابەتانەی بۆچی دەکرد بۆ بڵێن کوپەر و بۆ منداڵەکەی، بە دیاریکراویش بۆ منداڵەکەی، وەک لە کۆبوونەوەکەش دەڵێت من هەموو ئەوانە دەکەم لە پێناو کچەکەم، و لە هەمان کاتدا ئەو خۆشی دەزانێت کە کەی بۆمبەکان تەقێنەوە، ئەسڵەن ئەو خۆی پلانی ئەوە دادەنێت کە بۆمبەکان بتەقێنێتەوە، ئایا چۆن ڕێگەی داوە کە کچەکەی لە کاتی تەقاندنەوەی بۆمبەکان لەگەڵ کوپەر بێت، یان ئایا دەکرێت کوپەر بۆ نمونە بە دزی یان کچەکەی ڕفاندبێ، یان بە شێوازێک کچەکەی هێنابێت کە بڵێین دایکی ئاگادار نەبێ؟ ئەمەیان پرسیارێکە هێشتا ناتوانین وەڵامی بدەینەوە، لەوانەیە لە وەرزی دووەم زیاتر وەڵام بدرێتەوە. ئەوەی دەزانین ئەوەیە کە ئەو ژنە بە دوای ئەوە بووە کە vault ێکی باش بۆ خۆی و هاوسەرەکەی و کچەکەی پەیدا بکات. جا vault ە باشەکان چین؟ ئێستا لەوانەیە بپرسین ئایا vault ە باشەکان و vault ە خراپەکان چین؟ vault ە باشەکان ئەوانە کە لوسی لێی دەژیت، وەک بینیمان vault ی 33، ئەو vault ەیان سێ vault بەیەکەوە بەستراون، هەریەکە لە 31، 32، 33 سێ vault بەیەکەوە بەستراون. ئەو vault انە پەیوەندیی کەمیان بەیەکەوە هەیە، زۆر کەم پەیوەندی بەیەکتر دەبەستن، ئیلا ئەگەر بابەتی بازرگانی یاخود هەندێک جار وەکو لە ئەڵقەی یەکەم بینیمان بابەتی هاوسەرگیری ڕێکخراو ئەوانە تاکو گەشە بە مرۆڤایەتی بدەن. دەبین لە سەرەتادا باوکی لوسی سەرکردەی ئەو vault ەیە کە لوسی لێ دەژیت کە vault ی 33 ە، بەڵام مۆڵدێڤەر وەکو جەماعەتی vault ی 32 خۆی نیشان دەدات و دێتە ئەو شوێنە و باوکی لوسی دەڕفێنێت. جا لەوێوە دەتوانم لە ڕووداوەکان دەست پێ دەکەم و لوسی هەوڵدەدات کە بچێ باوکی بدۆزێتەوە. لە بەرامبەردا نۆرمی برای لوسی لەناو vault ەکە دەمێنێتەوە و چەند پرسیارێکی بۆ دروست دەبێت و ئەویش دواتر بەدوای ئەو پرسیارانەدا دەگەڕێت و هەوڵ دەدات نهێنی vault ەکان بدۆزێتەوە. بەتایبەتیش دوای ئەوەی کە دەزانێت vault ی دووەم وەک بڵێین هێرشی کراوەتە سەر، دوای ئەوەی کە مۆڵدێڤەر بە ناوی vault ی دووەم دێت و لە vault ی دووەمەوە دێت بۆ ناو vault ی سێیەم و باوکی ئەوان دەدزێت، ئەو دەزانێت کە vault ی دووەم هێرش کراوەتە سەر، بەڵام کە دەچێ هێرش نەکراوەتە سەر ئەو شوێنە بەڵکو بە تەواوی چۆڵە. نۆرم نهێنیش تریشی بۆ بەدەر دەکەوێ، ئەویش ئەوەیە کە هەموو سەرکردەکانی vault ی 33 پێشتر لە vault ی 31 بوون، بۆیە مەراق دەبێت بزانێت ئاخۆ لە vault ی 31 چی دەگوزەرێت. کە دەچێت دەبینێت پڕیەتی لە کۆمەڵێک سندوقی تایبەت، ئەو سندوقانە مادەی تایبەتیان تێدایە، ئەندامەکانی vault ێک کە بەر لە 200 ساڵ یاخود 200 ساڵ زیاتر پێش ئەوەی بۆمبەکان بتەقێنەوە ئەندامەکانی چوونەتە ناو ئەو سندوقانە، لەناو ئەو سندوقانە خەوتوون، هەڵدەستنەوە تاکو سەرکردایەتی خەڵکی ناو ئەو vault ە بکەن. واتە بە کورتی ئەوانەی کە ناو سندوقەکانن خەڵکانێکن کە 200 ساڵ پێش ئێستا ژیاون، سەر بە vault ێک بوون، لەلایەن vault ێکەوە ڕاهێنراون، ئێستا خەوێنراون و هەر کاتێک پێویست بێ بۆ سەرکردایەتی کردنی بڵێین vault ێک، ئەوان بڵێین هەڵدەستێنەوە، یەکێک لەوان هەڵدەستێتەوە و سەرکردایەتی دەکات و ئەو vault ە بە پێی پێویستی و بە پێی داواکاری vault ێک بۆ دروستکردنی کۆمەڵگەیەکی نایاب و بڵێین تەواو پێشکەوتوو هەوڵی خۆی دەدات. تەنانەت نۆرم ناوی باوکی خۆشی دەبینێت کە لە ساڵی 2077 داخلی سندوقەکەی بووە و لە ساڵی 2268 هاتۆتە دەرەوە و بووە بە سەرکردەی vault ی 33. ئەو ڕۆبۆتەش کە لەوێ قسەی لەگەڵ نۆرم دەکرد بریتیە لە مێشکی بەد ئەسکنس. ئەوە بوو کە بینیمان لە 200 ساڵ پێش ڕووداوەکان بینیمان کە بەد ئەسکنس یەکێک بوو لە دامەزرێنەرانی Vault-Tec. ئەو کەسە پرۆگرامێکی داهێنابوو بە ناوی Butts Buds کە کۆمەڵێک خەڵکانێکی ڕادەهێنا، کۆمەڵە خەڵکانێکی گەنج و وەک بڵێن بچووکی ڕادەهێنا تاکو بخرێنە ئەو سندوقانە و لە داهاتوودا لە کاتی پێویستی زیندوو بکرێنەوە و بهێنرێنە بڵێن ناو vault ەکان. لە کۆتاییدا دەبینین ئەو مێشکە، مێشکی بەد، دەرگا لەسەر نۆرم قەپات دەکات و نۆرم لەناو ئەو شوێنە حاسر دەبێت و دەمێنێتەوە. جا دوو ئەگەری هەیە، یان ئەوە تا چاوەڕێ بکات تاکو لە برسا بمرێت، یاخود بچێت بۆ یەکێک لە سندوقەکان. پرسیارەکە ئەوەیە ئایا دەچێتە ناوی یاخود نا. ئەگەرێکیش هەیە، ئەگەری هەیە یەک لە دەرەوە یەکێک دەرکاکە بکاتەوە، بەڵام ئەوەیان ئەگەرێکی زەعیف و لاوازە. ئەگەرێکی تریش ئایا بێتی کە سەرکردەی نوێی ڤۆڵتی 33 کە شوێنی باوکی لوسی و نۆرمی گرتوتەوە، ئایا بێتی چی دەکات دوای ئەوە دەزانێت کە نۆرم دیار نەماوە و بە دیاریکراویش دەزانێت کە چوە بۆ بڵێن ڤۆڵتی 31، ئایا چی دەکات و ڕەد فعلی چی دەبێت؟ لە گەڕانی بە دوای باوکیدا، لوسی چاوی بە کەسێک دەکەوێت پێی دەگوترێت دکتۆر سیگی وێڵز کە زانایەکە لە enclave ەکان. enclave ەکان کۆمەڵەیەکن کە دوای وێرانبوونی زەوی خۆیان وەکو حکوومەتی ئەمریکا دەرخست و خۆیان وا پیشاندا کە ئەوان جێگرەوەی حکوومەتی ئەمریکان دوای ئەو بۆمبە ئەتۆمیانە، بەڵام ئەوانیش خەریکی تاقیکردنەوەشتن و لە game ەکانیش بە تایبەتی لە هەندێک بەشی بەمەوە دەردەکەوێت کە ئەوانیش خەڵکی زۆر باش نین. هەر بۆیەشە دوای ئەوەی کە دکتۆر سیگی هەندێک زانیاری بۆ ڕوون دەبێتەوە، هەندێک شتی بۆ دەردەکەوێت و بە دیاریکراویش دەتوانێت cold fusion دروست بکات، Enclave ڕووبەڕووی دەبنەوە و هەوڵ دەدەن کە ڕێگری لێ بکەن، بەڵام هەرچۆنێک بێ ئەو هەڵدێت و ڕادەکات. جا لوسی ئەو کەسە دەبینێتەوە، بەڵام ها دەبینین کە لە ئەڵقەکان دوای ئەوەی کە دەبینێتەوە بریندار دەبێت و لە کۆتاییدا ناچار دەبێت کە لوسی دوای ئەوەی کە ئەو کەسە دەمرێت سەری ئەو کەسە لێ بکاتەوە تاکو ئەو chip ە لەگەڵ خۆی ببات، ئەو شتێک کە لە ملی دکتۆرەکەیە کە بریتە لە cold fusion لەگەڵ خۆی بات بۆ مۆڵدێڤەر تاکو بەکاری بێنێت، لە بەرامبەردا مۆڵدێڤەر باوکی ئەوی پێ بداتەوە. بەم جۆرەش هەم ئەوەی کە دکتۆرەکە دەیویست کە ڕزگارکردنی جیهانە، وەک ئەوەی کە دکتۆرەکە دەڵێ ئەم chip ە و ئەم شتێک کە لە ملی دکتۆرەکەیە جیهان ڕزگار دەکات کە بریتە لە cold fusion کە وزەی تەواوی جیهان دابین دەکات، ئەگەر ئەو ببات بۆ مۆڵدێڤەر تەواوی جیهان ڕزگار دەبێت، هەم بڵین هیوایەتی ئەو و ئامانجی ئەو بەدی دێت، هەمیش لوسی دەتوانێت باوکی خۆی بدۆزێتەوە باوکی خۆی ڕزگار بکات، بەڵام لوسی ئاگادار نییە کە باوکی چ تاوانێکی هەیە تاکو دەچێتە ئەوێ. لە ڕێگا لوسی چاوی بە ماکسیمس دەکەوێت کە هەر لەوێش دوای ماوەیەک و بەیەکەوە بوونیان دەکەونە داوی خۆشەویستی ئەو بابەتانە. ماکسیمس بەشێکە لە کۆمەڵەی Brotherhood، یەکێکە لە Brotherhood کە ئەوانیش ئامانجیان بەرەو پێشبردنی هەم تەکنۆلۆژیا و هەمیش زانست و زانیاریە، بەڵام ئەوانیش ئامانجیان یەک لە ئامانجەکانیان بریتیە لە cold fusion و ئەوانیش مەبەست و داواکاری تایبەتی خۆیان هەیە لەو مادەیە. دەشزانین کە باوانی ماکسیمس لە شوێنێک مردوون پێی دەگوترێ شەیدی سانس، هەر بۆیەشە ماکسیمس بڕیاری داوە کە بێتە ناو Brotherhood تاکو ببێت بە یەکێک لە سوارچاکان و بە بوونی بە سوارچاک تۆڵەی خۆی و تۆڵەی باوک و دایکی بکاتەوە. لە ئەڵقەی کۆتایی هەمووان ڕوو لە شوێنی مانەوەی مۆڵدیڤەر دەکەن، ئەو شوێنەی کە مۆڵدیڤەر و جەماعەتەکەی لێن هەمووان ڕوو لەوێ دەکەن، هەم لوسی و ئەوانە دەچن بۆ ئەوێ کە لوسی سەرەکە لەگەڵ خۆی دەبات، هەمیش دواتر ئەوەی دەبینین کە جەماعەتی Brotherhood دێن، بەڵام دوای ئەوەی کە لوسی دەچێتە ژوورەوە باوکی لەوێ دەدۆزێتەوە و لە هەمان کاتدا ڕاستی ئەوەشی بۆ بەدەر دەکەوێت کە دایکی چی لێ هاتووە. لە منداڵی بە لوسیان گوتبوو کە دایکی ئەو چەند ساڵێک پێشتر لە ڕێی پەتایەکەوە بڵێن کۆچی دوای کردبوو مردبوو، بەڵام ئەمەیان ڕاست نییە. ڕاستیەکە چۆنە، دایکی لوسی لە شوێنێک لە شوێنەکان لە ساتێک لە ساتەکان هەستی کردبوو کە ئاوی ڤۆڵتی 33 گۆڕانکاری بەسەردا هاتووە، هەر بۆیەشە گومان دەکات کە ژیان لەسەر زەوی دەستی پێکردبێت. بۆیە بە باوکی لوسی دەڵێت کە لەوانەیە و گومانێک هەیە کە ژیان لەسەر زەوی دروست بووبێتەوە. باوکی لوسی کە خۆی دەستی لەگەڵ ڤۆڵتێک و ئەواندا هەیە پێی دەڵێت کە ئەمە شتێکی گەمژانەیە و شتێکی وان نییە و ئەمە ڕاستی نییە. بەڵام دایکی لوسی ڕۆز هەر بەردەوام دەبێت و لێ دەکۆڵێتەوە، لە کۆتاییدا دەچێتە دەرەوە، منداڵەکانی خۆی لەگەڵ خۆی دەباتە دەرەوە و لەوێ شەیدی سانس دەدۆزێتەوە. شەیدی سانس ناوچەیەکە کە ناوچەیەکی خۆشە، ناوچەیەکە وەک بڵێن تازە خەریکە دەبوژێتەوە، یانی تەواو تەواو پێشکەوتوو نییە، بەڵام خەریکە بەرەو پێش دەچێت و کەم کەمە دەبوژێتەوە. بەڵام هانک کە دەکاتە باوکی لوسی، تەبعەن باوکە پێی دەوترێ هانک، دایکیشی پێی دەوترێ ڕۆز. هانک کاتێک ئەمەی زانیوە کە ڕۆز چۆتە دەرەوە منداڵەکانی بردووە، دەچێت منداڵەکان دێنێتەوە و بۆمبی ئەتۆمیش لەو شوێنە دەدات و شەیدی سانز وێران دەکات. جا هەرچەندە ڕۆز ڕزگاری بووە وەکو بڵێین تەواوی نەمردووە، بەڵام بووە بە ghoul، ghoul ێکی ئاساییش نا، یاخود بڵێین وەکو کوپەر ghoul ێک بێت کە ژیان بکات بەڵام ژیانێکی بڵێین جیاوازتر لەوانی تر، نەخێر بەڵکو بووە بە جۆرێک لە زۆمبی، واتە هیچ وا بڵێن هیچ ژیانێکی وای تێنەماوە. تاکە هۆکاریش کە مۆڵدێڤەر ڕۆزی بە زیندوویی هێشتۆتەوە بۆ ئەوەیە کە کاتێک لە کۆتاییدا توان cold fusion بەکار بێنن و سەرکەوتوو بن، بەیەکەوە ببینین کە ئەو سەرکەوتنەیان چۆن بووە، سەرکەوتنەکەی پیشانی ڕۆز بدات. جا بۆچیش مۆڵدێڤەر هانکی دزی بوو، هانکی ڕفاند لەگەڵ خۆی؟ لەبەر ئەوەی کۆدی cold fusion کۆدەکەی لای هانکە. کۆدەکە بۆ لای هانکە. دەزانین کە cold fusion لە کۆندا پێش ئەوەی بۆمبەکان بتەقنەوە، cold fusion سەرەتا لەلایەن مۆڵدێڤەرەوە خەریک بوو پەرەی پێدرا و گەشەی دەسەند، بەڵام دوای ئەوەی کە برین ڤۆڵتێک و ئەوانە ئاگادار بوون کە بەرهەمێکی ئاوا هەیە، دەستیان بەسەر ئەو بەرهەمە داگرت و لە مۆڵدێڤریان سەندەوە. کاتێک دەستیان بەسەر داگرت کۆد و شتیان بۆ دانا، لەبەر ئەوەش کە هانک بەشێک بوو لە ڤۆڵتێک، کۆدەکە لەلای هانک بەردەست بوو، هەر بۆیەشە ئەو هانکی دزیوە تاکو ئەو کاتێک کە cold fusion دەگاتە لای هانک کۆدەکەی پێ بڵێ، ئەو کۆدێک کە دەتوانێت cold fusion چالاک بکات. جا کاتێک بە پاڕانەوە و بە ویستی لوسی هانک کۆدەکە بە مۆڵدێڤەر دەڵێت، هەر لەو کاتەشدا Brotherhood هێرش دەکەنە سەر ئەو شوێنە، بەڵام لوسی هەر لە شۆکە، لوسی هێشتا باوەڕ ناکات کە باوکی ئاوا خیانەتی لێ کردووە و ئاوا بڵێین درۆی لەگەڵ کردووە، هەرچەندە باوکی ئەو ئێستاش پێی وایە کە ئەو ڕاست دەکا، وەکو هاوسەری کوپەر پێی وایە کە تاکە ڕێگا بۆ بڵێین ڕزگارکردنی مرۆڤایەتی ئەوەیە کە کۆمەڵەیەکی تایبەت بمێنێتەوە ئەوانی تر هەموو لەناو بچن و ئەوانەش بە سیستەمێکی جیاواز و تایبەت پەروەردە بکرێن. ماکسیمس ئەو کاتەی کە لوسی شۆک بووە و ئەوانەیە و بڵێین مۆڵدێڤەریش دەچێت شەڕ دەکات، لەو کاتە دێتە ژوورەوە و هانک ڕزگار دەکات، بەڵام نازانێت کە ئەسڵەن هانک خۆی بکوژی باوانی ئەوە. پێش ئەوەی کە لوسی پێ بڵێ کە ئەو باوانی بڵێن ماکسیمسی کوشتووە، هانک خۆی دەخزێنێتە ناو یەکێک لە بڵێن ئەو جلانەی کە تایبەت بە knight و سوارچاکانن، خۆی دەخزێنێتە ناو ئەوە و ماکس بێهۆش دەکات، ماکسیمس بێهۆش دەکات. لەو کاتەشدا لوسی چەکەکەی هەڵدەگرێت تاکو باوکی خۆی بکوژێت. لەوێ دەخرێتە بەر دوو هەڵبژاردن، یان باوکی خۆی بکوژێت یان وازی لێ بێنێت کە تاوانبارێکی گەورە کە بە ملیۆنان خەڵکی کوشتووە بڕوات. هەر لێرەش ئەو وانەیەمان دێتەوە بیر کە دەتوانین بڵێین هەر لە سەرەتاکانەوە کاتێک گوڵ کە کوپەر بوو لەگەڵ لوسی یەکتریان بینی، لوسی هەمیشە پێی دەگوت کە یاسایەکە پێی دەڵێن golden rule، ئەوەیە کە بڵێن ناوی خەڵک ئەزیەت بدەی ئەو بابەتانە. هەمیشە کوپەر پێی دەگوت کە لەسەر ئەم زەویە ئیتر یاسا زێڕینەکە ناخوات. لێرە کە بۆ بەر ئەو هەڵبژاردنە یان ڕێگەی دەدا بڕوات یاسا زێڕینەکەی خۆی جێبەجێ بکات یان بیکوژێت و ببێت بە کەسێک چۆن کوپەر سەرەتا دەمانبینی کەسێکی چەند باش بوو لەگەڵ منداڵ و هاوسەرەکانی گۆڕاوە بۆ کەسێکی ئاوا کە بکوژە، چۆن لەڕێی ئەم جیهانەوە ئاوا گۆڕا، ئایا لوسیش دەتوانێت ئاوا بگۆڕێ یان نا؟ دەزانین کە لە کۆتایی وەرزی یەکەم تا ئێستا نەیتوانی ئەوە بوو نەیتوانی کە باوکی خۆی بکوژێ تاکو ئەوەی کوپەر وەکو گۆڵەکەیە دەگاتە ئەوێ و تەقەی لێ دەکات، لەوێش ئەو پرسیاری لێ دەکات کە نزیکەی 200 ساڵە بەدوای وەڵامەکەیدا دەگەڕێت کە خانەوادەکەی ئەو لە کوێن. بەمەش بە دڵنیایەوە زیاتر دڵنیا دەبینەوە کە ژن و منداڵەکانی کوپەر زیندوون و ئەو هێشتا بە دوایاندا دەگەڕێت و جەماعەتی ڤۆڵتێک و ئەوانەش دەزانن لە کوێن، واتە دەتوانین بڵێین ئەوان لە بەردەستی ئەوانن، خۆی هاوسەرەکەی ئەو خۆی یەکێک بوو لە ئەندامەکانی ڤۆڵتێک و لەوانەیە کچەکەشی هەر لە بەردەستی ئەوان بێت. تەنانەت هەر لەبەر ئەم هۆکارەشە کاتێک هانک دەڕوات بە جلەکە دەفڕێت، کوپەر ڕێگری لێ ناکات، لێ دەگەڕێت بڕوات، لەبەر ئەوەی کاتێک لوسی لێ دەپرسێت بۆچی ڕێگەت دا، ئەو دەڵێ بەو شێوەیە ئاسانترە کە بە شوێنی بکەوین و شوێنی بدۆزینەوە نەک ئەوەی کە کەسێکی مردوومان لەبەر دەست بێت و هیچ کەرکەشی لێ نەبینین. بەو شێوەیە شوێن پێی دەکەون و شوێنەکەی دەدۆزنەوە و هەوڵ دەدەن لە ڕێیەوە هەم کوپەر خانەوادەکەی خۆی بدۆزێتەوە، هەمیش لوسی وەڵامی ئەو پرسیارەی بۆ دروست بێت کە جیهان بۆچی وایە، باوکی بۆچی وای لێ کردووە، بڵێین وەڵامی گشت ئەو شتانێک کە دوای ئەوەی لە vault ەکەی خۆ هات دەرەوە بڵێ پرسیارێکی زۆری بۆ دروست بوو وەڵامەکەی بۆ دەرکەوێت. هەر بۆیەشە لە کۆتاییدا دەبینین کە هەر یەکە لە گوڵ و بکە گوڵە کە تەوان کوپەر یانی ئەو دوو ناوە کە تۆزێک ئەوەیە گوڵ بەگشتی بەوان دەگوترێت کە بەو شێوەیەن، بەڵام ئەو خۆی کوپەرە. هەریەکە لە کوپەر هەروها لوسیش لەگەڵی دەڕوات و لوسی پێش ئەوەی بڕوات بەڵێن بە ماکس دەدات هەرچەندە ماکس لەوەش خۆی چووە بەڵێنی پێدەدات کە بگەڕێتەوە بیدۆزێتەوە و لە کۆتاییشدا پێش ئەوەی بە تەواوی بڕوات دایکی خۆی کە بووە بە گوڵ دەکوژێت و لەو ئازارە ڕزگاری دەکات. دوای ماوەیەک ماکسیمس هەڵدەستێتەوە، ماکس بڵێین هەڵدەستێتەوە و مۆڵدێڤەریش بە برینداری دەگەڕێتەوە ئەوێ، cold fusion چالاک دەکات و تەواوی جیهانەکە پڕ وزە دەکات و ئەو کاتەش دێت دەستی ڕۆز کە دایکی لوسی بوو دەگرێت و بەیەکەوە سەیری ئەو شوێنە دەکەن و لەوێ مۆڵدێڤەر قسەیەکی زۆر جوان بۆ ماکس دەکات پێی دەڵێ ئایا ئەگەر ئەو وزەیە بکەوێتە دەستی Brotherhood چی لێ دەکەن؟ لەمەش پرسیارێکی زۆر گەورە لە مێشکی بڵێین ماکس دەخولێتەوە دروست دەبێت ئەویش ئەوەیە ئایا. Brotherhood باشن یان نا. ئەو هەتا ئێستا وای تێگەیشتووە کە Brotherhood خەڵکانێکی باشن، بەڵام لەوێ گومانێکی زۆر گەورەی بۆ دروست دەبێت ئایا ئەوان باشن یاخود نا. و ئەوەیە لە کۆتاییشدا دەبینین کە جەماعەتی Brotherhood دێنە ژوورەوە وا دەزانن کە ئەو مۆڵدێڤەری کوشتووە، هەر بۆیەش دەیکەن بە پاڵەوان. جا نازانین چیرۆکی ماکس بە کوێ دەگا. دەکرێ بڵێین بە دوای لوسیدا بچێت و بەس دوای خۆشەویستی و شتەکانی خۆیدا بچێت کە حەزی ئەوە، یاخود دەکرێ وەکو ئەوەی کە سەرکردەکەی خۆی لە Brotherhood پێی گوت ئەو ببێت بە یەکێک لە بڵێین شمشێرەکانی ئەو و بەیەکەوە Brotherhood ێکی نوێ دروست بکەن، ئایا تێکەڵ دەبێت لەگەڵ ئەوان یاخود ئایا بابەتی تری دێتە پێشەوە. گرنگ ئەوەیە چیرۆکی ئەو پێم وایە چیرۆکێکی زۆر سەرنجڕاکێش و زۆر جیاواز دەبێت و لە هەموویان تەوەقوع نەکراوتر دەبێت. لە دوای وێنە دەبین هانک دەگاتە شوێنێک کە پێی دەگوترێ نیو ڤێگاس. ئەم نیو ڤێگاسە تەبعەن شارێکی داهێنراوە بۆ یاریە ئەلکترۆنیەکە داهێنراوە. ئەوانەی کە یاریەکەیان کردووە پێم وایە زۆربەیان ئەم یاریان پێ لە هەموویان خۆشتر بووە، بۆیە بیرەوەری زۆر خۆشیان بۆ دەگەرێنێتەوە. هەر بۆیەش ئاماژەیەکی خۆشە کە وەرزی دووەمیش وەکو ئاتاریەکە وەکو یاری ئەلکترۆنیەکە شتێکی سەرنجڕاکێش بێت و وەکو وەرزی یەکەمیش سەرنجڕاکێش بێت، بەڵام لە ڕووداوەکانی یاریەکە 15 ساڵە دوای ڕووداوەکانی بڵێن ناو زنجیرەکە، واتە ڕووداوەکانی ناو زنجیرەکە کە ڕوودەدەن 15 ساڵ دوای ئەوە ڕووداوەکانی ناو یاریەکە ڕوودەدەن. جا ئێمە نازانین کاتێک هانک و ئەوان دەچن و دواتریش ئەگەر بڵێن کوپەر و ئەوانە بگەنە ئەوێ چی ڕوودەدات لە ئەو شوێنە، بەڵام بە دڵنیاییەوە جیاوازیەکان زۆر دەبن. ئێمە لە یاریەکە بینیومانە کە سەرکردەی ئەو شوێنە بریتە لە مستەر هاوس. مستەر هاوسیش یەکێک بوو لە ئەو کۆمپانیایانەی کە هەریەکە لە ڤۆڵتێک و ئەوانە یەکێک لە کۆمپانیاکان هی مستەر هاوس بوو کە لەگەڵ ئەوە بوو کە ئەو تاقیکردنەوە شتانە بکرێن، بەڵام دەبینین مستەر هاوس خۆی سەرکردەی تەواوی نیو ڤێگاسە. بەڵام چۆنە لە یاریەکە؟ لە یاریەکە وەکو بڵێین جۆرێک ڕۆبۆت وایە، جەستەیەکی هەیە کە لە ڕێی تەکنۆلۆژیایەکی زۆر پێشکەوتووەوە بە ئەستەم بە زیندووی ماوەتەوە، زیاتر مێشکێکی کە ئەم شار و ئەم شوێنە بەڕێوە دەبات. جا نازانین دەکرێ ئەمە وەک گوتم 15 ساڵ دواتر دەکرێ پێش 15 ساڵ هێشتا هەر مرۆڤ بێت و ئەوانە. ئەمە لە زنجیرەکە بە دڵنیایەوە بۆم بەدەر دەکەوێت و چەندان بابەتی تریش هەن، پێم وابێ شتانی زۆر سەرنجڕاکێش دەبن هەم لەم شارە هەمیش لە ڕووداوەکانی تر و لەلایەن ماکس و ئەوانە شتانی سەرنجڕاکێش دەبین کە پێم وایە ئەوەی لە وەرزی یەکەم پیشاندا دەستپێکێک و introduction ێکی زۆر جوان بوو بۆ تەواوی جیهانەکە و تەواوی زنجیرەکە. ئێستا ئەگەر پێش ئەوەی تەواوی بکەم کورتە review ێک و کورتە بڵێن خوێندنەوەیەکی بۆ بکەم ئەو شتانێک کە وای کرد زۆر زۆر سەرنجڕاکێش بێ. یەک لەوانەی کە وای کرد زۆر سەرنجڕاکێش بێ adaptation ێکی زۆر جوان بوو لە یاریەکە بۆ بڵێن زنجیرەکە چ لە گواستنەوەی جیهانەکە پیشاندانێکی جیهانی زۆر زۆر جوان بۆ ئەو جیهان دروستکردنە زۆر بە جوانی دروستکرا بوو چ لە بابەتی چیرۆک و ئەوانە. لەلایشتر دەستپێک و ناساندنێکی جوان بوو بۆ چیرۆکەکە، یانی چیرۆکی سێ کارەکتەر بە دیاریکراوی و و گشت جیهانەکەش بە گشتی ئەوەی کە لە یاریەکان پیشانی ئێمە دراوە چۆن توانیان لە ماوەی ئەم 70 ئەڵقەیە دەستپێکێکی جوان پیشانمان بدەن و لە هەمان کاتدا سەرنجڕاکێشی پێ بدەن. flashback و storytelling ەکان بە تایبەتی ئەوانەی کە باسی کوپەر و ئەوان دەکرد زۆر جوان توانیان ڕووداوەکان کە جیهانەکەیان بەم شوێنە گەیاندووە زۆر بە جوانی پیشان بدەن بەبێ ئەوەی وەڕزمان بکەن. مۆسیقا، هەمیشە دەڵێم ڕامین جەوادی هەر زنجیرەیەک بوو تەواو ئەو زنجیرەیە بە خۆش سەرکەوتوو دەبێ. بینیمانە Game of Thrones ە، House of Dragon ە، بەم دوایانە Three Body Problem، ئەمەشیان ئێستا Fallout، هیچیان یانی نەک خراپ نەبوون هەموویان شاز و تایبەت بوون. بۆیەشە دەتوانم بڵێم ئەگەر هانز زیمەر لە فیلمێک بوو سەرکەوتووە و لە زنجیرەش ئەگەر ڕامین جەوادی لە زنجیرەیەک بوو سەرکەوتووە، ئەمەشیان بە هەمان شێوە مۆسیقای زۆر تایبەت بوو. لە کۆتاییشدا دەڵێم ئەمە ئەگەر باشترین زنجیرە نەبێت کە لە یاری وەرگیراوە یەکێکە لە باشترینەکان. من بەڕای خۆم پێم وابێ ئەم وەرزەیان باشتر بوو لە وەرزی یەکەمی The Last of Us. یانی The Last of Us یش زۆر نایاب بوو، بەڵام خۆتان بینیتان هەندێک بابەتی تێخرا کە زیادە ڕۆی ئەوانە بوو، بڵێ کەم و زیادەی تێدا بوو، بەگشتی ئەوی زۆر نایاب بوو نامەوە سەر ئەو، بەڵام ئەمەیان هەم دەستپێکێکی جوان، هەم بنیاتنانی جیهانێکی جوان، هەم بوونی کارەکتەر و شتی زۆر جیاواز لە The Last of Us شتیانیش زۆر هەبوون، لەگەڵ ئەوەشدا قەرەباڵغیەکی زۆری لە زنجیرەکە دروست نەکردبوو و جوان دەگەیەنران. بۆیە پێم وابێ ئەمەیان یەکێکە لە باشترین زنجیرەکان نەک تەنیا لە بواری بڵێین ئەو زنجیرانەی کە لە یاری وەرگیراون بۆ زنجیرە، بەڵکو لە تەواوی زنجیرەکانیش یەکێکە لە باشترین زنجیرەکان کە ئەمساڵ پەخش کرابێت. rating ی خۆم 8.5 لە 10 بۆ وەرزی یەکەم. وەرزێکی زۆر زۆر سەرکەوتوو بوو، زۆر زۆر بەچێژ بوو. من خۆم لە ئێستاوە چاوەڕێم تا وەرزی دووەمی ببینم و هیوادارم زنجیرەیەکی درێژ و سەرکەوتوو و نایاب بێت.